هیوادارم سەردان بکرێ، هیوادارم ڕێزیێوانە بگیرێ کە ماندووبوون لە بەوشەی کوردیەوە، بە ئەدەبی کوردیەوە، بە شیعری کوردیەوە، لە خەباتیان کردووە، بە قەڵەم، بە چەک، بە دەست، بە دەم، بە زیندانی بوون، بە ماندوو بوون. هیوادارم ڕێزی هەموو ئەوانە بگیرێ و بە تایبەتی ڕێزی خانەنشینان کە لە بارێکی زۆر زۆر ناهەموار و نالەباردا ینی موچەوە دەگرن. من خۆم 6 جار چووم، سەری 6ەم جار ئەنجا توانیوە موچەکە وەرگرم. ینی بەڕاستی بیڵێم تخوا نەیکوژێننەوە حکوومەتێک نەتوانێ بارودۆخی خانەنشینان و موچە چاککات، والله ئیعترافی پێناکەم و حکوومەت نییە. زۆر سپاسانەکەم کاتون یاخوا بەخێربێن بەسەر چاو. ئینشاءالله هەوڵێک بین بە هەمومان کە ئێستا خەریکە ڕۆشنبیری کوردی لە گیانەڵایە زیندووی کەینەوە و بیگەێنینە لووتکەی ئەو سای جاران لە هەفتەکان و هەشتەکانە کە وشەی کوردی دوژمنی تۆخانە بوو لەسەر منبەرەکانی یەکێتی نووسەران و کۆمەڵی ڕووناکبیری لە سلێمانی، لە بەغا، لە هەولێر، لە کەرکووک، لە کفری، لە کەلار، لە چەمچەماڵ، لە هەڵەبجەی شەهید، لە هەموو شارەکانی کوردستان. هیوادارم ئەو سەربەرزیەی بۆ وشەی کوردی بگەڕێتەوە، ئەو دەنگە زوڵاڵەی وشەی کوردی ڕێزی لێ بگیرێ و پاداشتی بدرێتەوە. سپاس بۆ هەموو هاتنێکتان، بۆ هەموو سەردانێکتان، یاخوا بەخێربێن بەسەر چاو. ئەمڕۆ بە گیانی لێپرسراوەتی بەرامبەر بە ژیان و گوزەرانی ڕووناکبیران و ڕۆشنبیران هەواڵ ئاسۆمامەند بە یاوەری هەواڵ سران و بەندە سەردانی بەڕێز مامۆستایی گەورە شاعر لەتیفاڵمەتمان کرد لە ماڵەکەی خۆیدا پاش جۆگرتن لە کۆمەڵێ قسە و بیرەوەری خۆشی مامۆستالەتیف. هەواڵی تەندروستیمان پرسی و لە ژیان و گوزەرانیمان پرسیار کرد. هیوادارین تەمەنی درێژ بێ بۆ شیعر و بۆ ئەدەبی کوردی و ئەم سەردانانەش بێگومان درێژەی ئەبێ لەبەرەوەی ئەمە یەکێک بووە لە پەیامەکان و لە دروشمەکانی جەنابی ئیمام جەلال کە دابینکردنی نان و ئازادی بۆ نووسەران و هونەرمەندانی یەکێکە لە ئەرکەکانمان و هیوای سەرکەوتنی بۆ ئەخوازین. هیوادارین تەمەنی هەر درێژ بێت.